دوێ و ڕابڕانی ئەرەمەرزیای و کۆمار و کوردستانی. هەر نەتەوێ و کۆمەڵی ویرەوەریەش هەنێ هەکە تاوا گرد و نەتەوەکەی بە گرد و جیاوازی و دوورە پەرێزیەکاشۆ دەورووی نەگلێر کراوە ئەپی جۆرە ویرەوەریا ویرەوەری و کۆی ماچە. دوێ و ڕابڕانی پێسە یۆجە وەرچەمتەرین و بەبایەخترین ویرەوەریەکا و نەتەوەکەیمان هەکە ئەچی سە ساڵە نەڕوەژدێنە و بێن بە هامیان و گێرسای و فرێ وەجە مدرامان و ئاخێزە نەتەوەیەکامە جەوەرانوەر و دیکتاتۆرە زاڵەکە و سەر و نەتەوەکەی ماوە. ساڵە 1924 وەختێ و هاڵیگایە سیاسی ئێرانە نەوەش بیە بێ و ئێران بیە بێ بە دوێ کوتێ و کوتێش دەس و شۆرەویە و بێ و کوتێشش دەس و ئینگلیس و دنیا و وەرنیشتیەوە بێ دەرفەتێ و ئامانەوەر هەکە جەمانگە و گەلاوێژ و ساڵە 1924ینە حیزب و دیموکرات و کوردستان و ئێرانی مەرزیارە و دماتەریچ دوو ڕابڕانی نە کۆمار و کوردستانی مەرزیارە و قازی محەممەد بی بەسەرەوە کۆمار و پە یەکەمجاری جەمێژوو نەتەوەکەیمانە بە شێوازێ مۆدێرن و دیموکراتیک دەوڵەتی وی کوردی وەژبی. خاڵێوە هەکە فرە یاگێ و بایەخینە و مشۆم گرمە وەرچەمش گێرمێ ئینێنە هەکە شۆنۆ نزیک بە 80 ساڵە دما و کۆمارینە هیچ تای جەگرد و بەشەکا و کوردستانینە کۆمار و کوردستانی یاگێ و فەخر و شانازینە و بەڕاستی چەر پاسەن. ئاهرمانێ هەکە کۆمار ئەچا سەردەمەنە بەردەی نشراوە جەفرێ وەجە وڵاتەکا و ناوچەکەینە هەکە تاومێواشمێ بەشێشا وەڵاو کۆماری چەنە هەر دەوڵەت شابیەن ئارۆیچ مەلاڕاوە و فرێ وەجە وڵاتەکا و ئیناوچەیە ئیسەیچ مەتاوە ئا ئوسوڵە دیموکراتیکانە دلێ و وڵاتەکەیشانە مەرزنارە و بەراشاڕاوە جاپەوچی گرد کوردێ و جەهەر یاگێ و دنیای نەبۆ تاوە شانازی بە کۆمار و کوردستانی وەکەڕۆ. بەشێ و ئەچا هەرمانە نەتەوەیە گەورە هەکە جە کۆمار و کوردستانینە سەر و دەس و پێشەوا قازی محەممەدینە لوێنێ ڕاوە پێسە مەرزنایرە و سپایەوە نەتەوەیە هەکە نامێشانیا پێشمەرگە دیاریکردە و ئاڵاو کوردستانی چاپ و وەڵاوکردەیە و ڕۆنامە و کوردستانی ئەرە مەرزنای و یەکیەتی و ژەنا هەکە پێی ئا سەردەمیە فرە یاگێ و بایەخی بێ چون ئەچا سەردەمەنە ماف و ژەنێ کەمترین بایەخش بێ. مەرزنایرە و زانینگەی و وانای و نویسەی بە زوانی کوردی مەرزنایرە و دام و دەزگا حکوومەتیەکە بە شێوازی وی مۆدێرن بە جۆرێ و هەکە سیمایەوە جە ئۆرگانیزاسیۆنی وەڵکەوتەی تەمامش یوپۆوە دیار بێ هەکە تاومێواشمێ شاکارێ بیەن جە حکومڕانی. ئا خزمەتێ و ئا هەرمانێ هەکە جە کۆمارە نەکریێنێ فرەتەر ئەچانەینێ هەکە ئیسە باس کریا بەڵام بەشێ و ئەچا هەرمانە و بەشێ و ئەچا ئەرە مەرزیایە و کۆماری بیێنێ بە ڕەمز پەی نەتەوەکەی ما و ئارۆیچ فرێ وەشاهێڵی سوورێنێ و کەسمە تاو دەست بەرەو پەی ئا ڕەمز و نەتەوەیە هەکە چا سەردەمەنە مەرزیە نێرێ. هەر نەتەوێ و بەشێ و جەمێژوویش یاگێ و شانازین و بەشێکش بە پێچەوانە کۆمار و کوردستانی بەشێ و ئەچا مێژووە پڕشنگدار و نەتەوەکەیمانن هەکە یاگێ و شانازین. هۆ ئانەیە هەکە گرد تاکێ و کوردی وێژ بە بەشدار و کۆماری مزانۆ ئانەنە هەکە جە هەر چوار پارچە و کوردستانیوە کەسایەتیە و خەڵک بەشدارێ بێنێ و خەڵکانێوە جە هەر چوار پارچەوە لوێنێ پەی مەهابادی و دلێ و دام و دەزگا و بەشە جیاکا و کۆمارینە هەرمانەشا کردێنە و ئینە بیەبێ بە هۆ ئانەیە کە خەڵک جە هەر چوار پارچەنە دڵوەشێ با بە بیە و کۆماری و بە هەنوو وێشا بزاناش. ئیدی منە ڕەنگینە جەیۆگیری و نەتەوەکەیما پێی ئا سەردەمیە لاپەڕێوی زیڕی ناو درێژە و ئاویێردەیە هەتا ئارۆ ئامان و بە جۆرێ و تاوانش سۆزی وی یۆگیر و فرەلایەنە و نەتەوەیی دلێ و گرد و دڵسۆزا و نەتەوەکەیمانە وەشکەرۆ و یاوان بە ئارۆ هەکە جە هەر چوار پارچێ و نەتەوەکەیمانە یاوان بە ئارۆ هەکە جە هەر پارچێ و نەتەوەکەیمانە هەرمانێوێ عالێ نەتەوەیە بلۆڕاوە دڵوەشێ بیمێ پەنەش و هەر پارچێوەی چەنە ئەگەر کارەساتێ و ڕووە بڵۆ خەمبارێ بیمێ پەنەش. ئی دیمەنە و ئی سۆزە هەمبەشە و ئی ئیرادە هەمبەشە هەکە بنەڕەتە مۆدێرن و نزیکەکەش کۆمارە ماچاش پەنە ویرەوەری هەمبەش و کۆ و نەتەوەی ئارۆ و شۆنە و نزیک بە 80 ساڵە دما و کۆماری فرێ وەجە حیزب و ڕێکخراوە نەتەوەیەکە وێشا بە درێژەدەر و ڕاو کۆماری مزانە و داوا و ئامانجەکە و کۆماری کەراپەی نەتەوەکەیما. هۆ ئینەیچە هۆرگێڵەوە پێیانەیە هەکە
آخل کو آکسایتی هکج پارچکای ترو کردستانی و ویشا یاونا به مهابات و چاگه هرمان و خزمتو کماری کرینی هر کام بجیاو دماو رایو هرس آرده و کماری گیلی و پی پارچکا ویشاو سرو بنماو ویرو کماری و دست شا کرد به هرمان نتوییو ناس شا چراو ویرو کماری کشویوو نسل بنسل راو کماری شا پیما تایوان با آرو اگر سرنجو و حلویست و خلق و چوار پرچو کردستانی سر و اچه واره حکمه یا ملونت وکی ماره دیمه شونمای و ای واته ما پیگ نوبر حکا کمار بین بهو وجبیه و یوگیری و سوز و اراده همبشی جدلی و گردو نتوکی مانه چیگه نتاومه اشاره بچندانه اچه حلویست همبشو نتوکی ما کرمه وقتی و داعش کارسات و شنگالیش وش کرد جهر چوار پرچنه یارمتی کو کریاوه پی کرده ایزد یکا یا وقتی و بوملرزو کرماشانی روشده گردو نتوکی ما جگرد بشینه بپاو ارتاوای وشا یاردی و خلقو آگه شاده. یا وقتی و شروع داعشی جکوبانین یاواب کولان با کولان کاروان و هیزو پیشمرگو باشوری دلو خاکو باکورو کردسانین وش یاونا با روژاواو ناسش کوبانه گنو گریلاو پیشمرگشان بشانو یوترینی کوبانشا آزاد کردو ای هرمانه بیا با هو آنه یه که خلقو کردی جهر چوار پارچنه دلوش بو گرد وقتی زیاتر حزب یوگیری کرو. اگر کومارو کردستانی پیسه دستکوت میجویی و پیسه دیمن جیوگیری و نتوکی ما تماش کرمه چه و فریش هنه چنه پی فیر بیای. حکا ورشمترین شا یوگیری و یوترینی قبول کرده و هر پاسه آ روح هم بشه نتوین حکا هنسر و گرچه.